لەگەڵ کچانی یاریزانانی یانەی پێشمەرگەیە کە چەند بارە، نامەوێ بڵێم دووبارە چونکە دیارە ساڵانە ئەم ئاستە باشە بەدەستێن، پلەیەکی باشیان بەدەست هێناوە کە پلەی یەکەمە لە یاری تۆپی سەرمێز. با پێکەوە بچینە لای ئەو دوو میوانەی کە هەمانە خۆیان باسی پاڵەوانێتیەکەمان بۆ بکەن کە بە چ شێوازێک بەڕێوە چووە و هەروەها ئەم ئاستەی کە ئەمان بەدەستیان هێناوە بۆتە هۆکاری دڵخۆشی بێگومان بۆ ئەمان ئەم دڵخۆشیە وا لەمانەکا کە تا چەند زیاتر هانیان بدا بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتەی خۆیان ئەم بوارەی خۆیان کە هەڵیان بژاردووە کە یاری تۆپی سەر مێزە بەردەوام بن. ئەچینە لای هەردوو خاتوون ئەژین عەلی کە بەڕێزیان یاریزانی تۆپی سەر مێزن لە یانەی پێشمەرگە و هەروەها ئەوین عەلی بە هەمان شێوە ئەوانیش یاریزانی تۆپی سەر مێزن لە یانەی پێشمەرگە و پلەی یەکەمیشیان بەدەستهێناوە. سڵاوتان لێبێت و بەیانیتان باش. پیرۆزباییشتان لێ ئەکەین. بەخێر بێن سەرچاوان. خاتوو ئەژین بەڕێزتان باسی پاڵەوانێتیەکەمان بۆ بکە بە چ شێوازێک بەڕێوە چوو، هەستی بەڕێزتان چی بوو بۆ ئەوەی کە بەشداریتان کرد لە پاڵەوانێتیەکە، ئەو ئاستە باشەی کە بەدەستتان هێناوە تۆی هانداوە بۆ ئەوەی کە تا چەند بەردەوام بی لەسەر یاریەکەی خۆت؟ بەڵێ بتوڵەی ئێراق هەموو ساڵێک ئەکرێ یەکێکە لە بتوڵە هەرە بەقوەتەکان کە هەر وڵاتەو لە ئاستی خۆیا بەشداری ئەکات و دوای ئەوەی کە بەشداری کرد ئەو فەریقانەی کە نەتیجەیەکی باشێنن یەکەم و دووەمی ئەتوانن بچنە بتوڵەی سەرتر کە ئەویش بتوڵەی عەرەبە یەکێکە لە بتوڵە هەرە بەقوەتەکان. نادی پێشمەرگە وەکو هەموو ساڵێک ئێمە توانیمان بەشداری تیا بکەین و سپاس بۆ خوا لەسەر ئاستی ئێراقا توانیمان پلەی یەکەمین بەدەست بێنین کە ئەوەش زۆر زۆر جێگەی شانازیە بۆ ئێمە بەڕاستی یاریەکان زۆر زۆر کە قورس بوو هەوڵێکی زۆر زۆرمانە کە بتوانین ئەم ئەنجامە بەدەست بێنین. زۆر باشە پیرۆزتان بێت. پیرۆزە من خاتوو ئەوین لێرەوە هەردووکتان پیرۆزباییتان لێکەم و لەگەڵ هاوکارم ئەژینیش وتم ئەم ماوەیە بە تایبەتی نادی پێشمەرگە توانی لە زۆربەی پاڵەوانێتیەکان ئەنجامێکی باش بەدەست بێنێ هەم کوڕان و هەم کچانیش و ئێمەش توانیومانە لێرە گفتوگۆیان لەگەڵا کەین ئێوەش دوو خانمی ئازیز کە توانیوتانە سەرکەوتن بەدەست بێنن. خاتوو ئەوین تۆ سەرکەوتنەکەی تۆ چەنەم بوویت و ڕیزبەندیەکان چۆن توانیو تێپەڕی کەیت پێمان خۆشە باسی کەیت. ئێمە پاڵەوانێتی لە ڕووی یانەوە بووە واتە بە یانە بە فیرەقی هەموومان بەیەکەوە پلەی یەکەمیمان بەدەست هێناوە نەوەک بتوڵەکە هەر کەسەو بۆ خۆی نەبووە بەڵکو بەیەکەوە هەموو فیرقەکە یەکەم بووین. بە گروپ کارتان بەڵێ کردووە بە گروپ بەڵێ. دە کەواتە توانین بڵێین دەستخۆشی بۆ یانەی پێشمەرگە کە توانیویەتی ئەم وەرزشەوانە جوانانە پەروەردە بکات. دەستتان خۆش بێت. با بچمەوە لای ئەژین. ئەژین منیش ئەژینم ئەزانی خۆشحاڵم. خۆشحاڵم. ئامادەکاریەکان چۆنیە؟ یەعنی کاتێک کە بۆ پاڵەوانێتیەکی هاوشێوەی ئەم پاڵەوانێتیەی عێراق خۆتان ئامادە ئەکەن پێویستەکا لە چی دوور بکەونەوە؟ پێویستەکا کاتەکانی ڕاهێنانتان چەنێ زیاد بکەن؟ کاتی ئیسراحەت کردن و پشوودانتان پێویستە بە چ شێوازێک بێ؟ یەعنی ژیانی خۆتان چۆن ڕێکەخەن لە کاتێکا کە ئامادەکاری بۆ پاڵەوانێتیەکی هاوشێوەی ئەمە ئەکەن؟ ئێمە بە درێژایی هەموو ساڵەکە کە بۆ نمونە عەقد پڕەکەینەوە ئیتر کام ساڵەکە خەریکی تەمرینە بین بەس کە نزیکی بتوڵە ئەبێتەوە تەمرینەکانمان زۆر زیاترەکەین بۆ نمونە بەیانیان و شەوان تەمرینەکەین هەر کاتێک بێ جومعە بێ هیچ ئیسراحەتێکمان نامێنێ لە کاتی بتوڵەیە بۆیە ئەتوانم بڵێم زۆر زۆر زیاتر تەمرینەکەین کاتی کاتمان زیاتر بۆ خەو ئەبێت خەو لەگەڵ تەمرین نان خواردن. کەواتە ئەو سێ بەشە زۆر زۆر گرنگن. ڕاستە. خاتوو ئەوین خوێنکاریت بەڕێزتان بێگومان هەردووکتان کاتەکانی خۆت وەکو ئەژین ئاماژەی پێ چونکە خوێندنیش بەشێکی گرنگە چۆن ڕێکی ئەخەن چونکە زۆر جاریش ئێوە کچان لە خێزانیشا ئەرکێکی کەشتان هەیە بەڵام ئەگەر وەرزشەوان بن لەوانەیە ئەرکەتان لە کۆڵ بکەنەوە. کوڕە کچی ئەم سەردەمە هیچی ئیش ناکا جارێ بزانم کچ ئەرکێکی. من نەمویستەوە بڵێم بەس باشە خۆتان وتان. من ئەم ساڵ تەخەڕوجم کردووە هەر لە بەشی وەرزشم تەواو کردووە ئەو کاتەی کە لە زانکۆ بووم یانی تا عەسر تەمرینمان ئەکرد یانی لە زانکۆ بووم جاری وایە ئەکەوتە دوای زانکۆ ئەچووم بۆ تەمرین یاخود تەمرینەکانمان ئەکەوتە شەوەوە بە بەردەوامی یانی لەناو ڕیازدایا بووم. زۆر باشە چ بەشێکت تەواو کردووە؟ بەشی وەرزشم تەواو کردووە. یانی هەوڵت داوە کە لەمەو دوا بە تەواوەتی وەرزش بکەی بە پیشەی خۆت یانی ئەو مەجالەی کە تیای قوڵ ببیتەوە هەر وەرزش بێت و ئیتر هەوڵ نەدەی کە ئیشێکی تر بدۆزیتەوە؟ نا نا گۆڕانکاری ئەکەین بێگومان بەڵام یانی هەر لەناو ڕیازەشا هەر ئەمێنینەوە. زۆر باشە. زۆر باش. ئەژینەکان لە ماڵەوە ئیش ئەکەن؟ وەڵا من ئیشەکەم وەڵا ئەبێ ئیش کەی من زەواجم کردووە بۆیە هەر خۆمم بێ ئیش کەم. پشتگیری خێزان چەند گرنگە بۆ ئێوەی خاتوون؟ چونکە لەبەرئەوەی لەوانەیە ئەم ماوەی ڕاهێنانانە کە باسی ئەوەکەی بەیانیان و شەوان و خواردن و خەو ئەمە هەمووی ئەرکە. ئەنجا ئەگەر پشتگیریەکی باش هەبێ هەم لەگەڵ یانەکەیا ئەتوانی ئاستێکی باش پێشکەش کەیت. بەڕاستی ئەتوانم بڵێم ئەگەر خێزان نەبێت جەوی ئەو ماڵەی کە تۆ تیایەژی ئەگەر ئەوە پشتگیریت نەکات ناتوانی بیکەی لەبەرئەوەی زۆر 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 قورسە ئەبێ ماڵەوەتان بە تایبەتی پشتگیریت بکەن بۆ نمونە لە تەمرین یەیتەوە ئەو هەموو هیلاکیە ئەو هەموو هەوڵەی کە کالۆریت سوتانوە ناتوانی دوایەوە دەستت هیچ تاقەیەکی وای نیە ئەو پەڕی ئەتوانی تۆزێک ژەمێک نان بخۆیت و دوایەوە ئەبێ ئیسراحەت کەی چونکە هیچ هێزێکت تیا نیە بۆیە ئەبێ ماڵەوەتان پشتگیریت بکەن. زۆر باشە ئەوین خەونی تۆ چیە کاتێک کە دەستت بە یاری کردنی تۆپی سەر مێز کردووە و لە پاڵەوانێتیا بەشداریت کردووە و پلەی باشتان بەدەست هێناوە و بێگومان ئەبێ خەونی دیکەشت هەبێ خەونی گەورەترت هەبێ حەزەکەی خەونەکانی ترت کە وردە وردە ئیتر بێنە دی بە چ شێوازێک بێت و خۆیان لە چیا بیننەوە خەونەکانت؟ خەون وەڵایی من هەر لە ڕیازەیا بووین یانی هەر لە مناڵیەوە بەشداری ڕیازەمان کرد و زۆر زیاتر هەوڵمان هەر بۆ ڕیازە یاوە بێگومان ئاستی بەرزتر هەر لە ڕیازەیا ئاستی بەرزتر ئەوە خەونێکی هەموو یاریزانێکە. باشە پاڵەوانێتیەکی هاوشێوەی ئەمە کە ئاستێکی باش بەدەستەیەنن چەندە هانی زیاترتانەدا بۆ ئەوەی کە زۆر سوور بن لەسەر ئەو ئامانجەی کە هەتانە بۆ ئەوەی کە بیپێکن؟ بێگومان ئێمە دوای هەر پاڵەوانێتیەکی ئێراق نەڵێین کە بەشداریەکەین بتوڵەی بەرزتر هەیە کە ئەو بتوڵەیە زیاتر هانمان ئەیا کە زیاتر هەوڵ بەین زیاتر خۆمان هیلاک کەین پێوەی. زۆر باشە با باسێکی یانەی پێشمەرگە بکەین تا چەند کە مادام ئێوە بە بۆنەی ئەو یارییەوە بە تیم کارەکەن و نازناوەکانیش بە تیم وەریەگرن ئەمە زۆر گرنگە ئێوە کە ئەژین لەو لەو یانەیە یارییەکەن ڕۆژانە تەمارینی زۆرتان هەیە ئەوان تا چەند پشتگیرتانن لە ڕووی پێداویستیەکانەوە لە ڕووی ئەوەی کە ئەمە پێویستی بەوەیە کە بەشداری لەو پاڵەوانێتیانە بکەی بە شێوەیەکی باش ئەوان ئەمانەتان بۆ ڕێ بخەن ئەوان تا چەند هاوکارتانن؟ ئەمەوێ لێرەوە دەستخۆشی لە نادی پێشمەرگە بکەم کە بەڕاستی لە هیچ شتێکی کەم نەکردووین یانی هەر شتێکمان ویستبێ یەکسەر بە زۆرترەوە بۆی کردووین نادی پێشمەرگە پشتگیری تەواوی ئێماکە بەهۆی پشتگیریی ئەوانەوەیە کە ئێمە زۆر زیاتر یانی ئەتوانین هەوڵی زیاتر بەین ئەتوانین زیاتر وا لە خۆمان بکەین کە بە باشتری یاری بکەین لەبەرئەوەی تۆ ئەزانی کە نادیەک کامل پشتگیری تۆ ئەکات ئەوەش هۆکارێکی زۆر زۆر سەرەکیە بۆی کە ئێمە نەتیجەیەکی باش بێنین دەستخۆشی لە نادی پێشمەرگە ئەکەین بەڕاستی بەهۆی ئەوانەوەیە. ئێمەش دەستخۆشی لە هەمووتان ئەکەین بێگومان بوونی ماوەی پێشوو بوو پێم وابێ ڕۆژێک پێش ئێستا بوو دوو یاریزانی ترتان هەر لەگەڵ ئێمە بەردەوام بوون ئەوان کوڕەکان بوون جا مەراقی من بۆ ئەوە بوو وتم کچ بەشداریەکە لەم یاریە یاخود بەیەکەوە بەشداریەکەن وتی نە یاری کچەکانمان بەجیایە بێگومان ئەوە جێگەی دڵخۆشیەکی زۆرە ئێوەش هاوشێوەی ئەوان توانیوتانە پلەیەکی باش بەدەست بێنن چەندە گرنگە کە لە خوێندنی سەرەتاییەوە هەر دەست بە خوێندنەکەی لە نێو خوێندنگەکانا هانی خوێندکار بدرێ بۆ ئەوەی کە دواتر حەزی بۆ یارییەک هەبێ ئیتر لە نێو یارییەکانا لە نێو بێگومان بواری جیاوازی هەیە یارییەکان چەندە ئەمە گرنگە یانی ئێوە لە خوێندنەکەتانەوە چەندە پاڵپشتی کراون چەندە واتان لێکراوە کە وەرزش لە لای ئێوە خۆشەویست بێ بۆیە ئێستا بوون بە یاریزانێکی باش. عادەتەن لە لە مەکتەبا لای ئێمە زۆر گرنگی بە ئەو شتانە نادرێ وەرزشەکە هەر ئەوە بوو کە لە ساحە ئەچووی ئیتر کچەکان بۆ خۆیان گۆرانیان ئەوت و ئەخولانەوە و کوڕەکانیش تۆپێکیان ئەیانێ ئەیان و یاری بکەن بەس لە مەکتەبا شتێک کە خۆش بوو ئەوە بوو کە ساڵانە بتوڵە ئەکرایەوە هی مەکتەبەکان و ئێمە تیایا بەشداریمان ئەکرد دوایی کە هاتینەوە بە نەتیجەوە خۆش بوو مەکتەبەکە یەکسەر ئەیوت ئەمە یاریزانەکانمانە کاسەکەمان بۆ بێنەوە ئیتر لە ساحەکە پێیان ئەوتین ئەوە هەستێکی خۆش بوو بەس خۆزگە بتوانیایە یانی زیاتر گرنگی پێ بدرێ مێز هەبوو لە مەکتەبەکانە بەڵام لەبەرئەوەی هیچ کەسێکی تیا نەبوو تەمرینە لەگەڵا بکا بۆیە هەر خۆت بووی بە تەنیا. هیچ کەسێک نەبوو یاری بکات. ئەوین بەشداری کردنی ئەم پاڵەوانێتیانە بەڵام کۆمەڵ یاریزانی نوێ بینی لە ناوچە جیاوازەکانی کە و ئاستەکانیشیان ئەبینی چەند ئاستیان باش بێت و گەر تۆ پلەیەکی یەکەمی بەدەست بێنی بێگومان هەوڵەکان لە کارایە بۆی کە تۆ بەشداری پاڵەوانێتیەکانی دەرەوە بکەی پاڵەوانێتی ئاسیایە وڵاتە عەرەبیەکانە تۆ بتوانی هەنگاوی باشتر بنێیت بێگومان وەرزشەوانیش تموحی سەرەکی ئەوەیە کە بتوانێ بەشداری ئەو پاڵەوانێتیە بکا. ئێوە لەوێ ئەو یاریزانانەی کە بەرتان کەوت ئاستیان چۆن بوو کە لە پارێزگاکانی ترەوە هاتبوون؟ ئی عێراق؟ بەڵێ. هەموویان ئاستیان باش بوو جا تێکەڵ کرابوون یانی بۆ نمونە یاریزانە کوردەکان لەگەڵ یاریزانە عەرەبەکانا ئەچوونە یەک فیرقەوە چونکە یاریزان هەیە بەڵام یانی یاریزانەکان بە فیرقی کەمە بۆیە یاریزانەکان هەنێ جار تێکەڵ ئەبن بۆ ئەوەی زۆرترین فیرقەی لێ دروست بێت و زۆرترین یاری بکرێت ئێمە ئەم بتوڵەی عێراقە حەوت تیم بوو. بە تێکەڵاوی یاریزانی کورد و عەرەب یەکیان ئەگەر حەوت تیم بوو هەموویان ئاستیان زۆر باش بوو هەموویان سەرکەوتوو بوون. حەرەکەیەک هەبوو یاخود. شتێک سەرنجی ئێوە ڕابکێشێ لە نێو یاریزانەکانی ئەوانەوە یاخود ئەو ناوچانەی ترەوە ئێوە هێشتا درکتان پێ نەکردبێت و هەڵیبگرن بۆ خۆتان دواتر دووبارەی بکەنەوە؟ نا. یا ئاستەکەتان ئەوەنە باشە دا نانێن بەوەیان کە بڵێن. هەر کەسە ستایلی خۆی هەیە ناتوانی بڵێی من لەم حەرەکاتە لاسایی ئەوە کەم و لەبەرئەوەی ئەو دەستی شێوازێکە باڵای شێوازێکە ستایلی یاری کردنی شێوازێکە واتە هەر کەسە و تایبەتمەندێتی خۆی هەیە لە یاریەکە. ئەو ڕەگتەی کە بەکاری هێنین هەر یەکە و بە شێوازە یاری پێ ئەکا. بەلێ زۆر باشە بەردەوام ئەوانەی کە یاری تۆپی سەر مێزەکەن پرسیاری ئەو جوڵانەیان لێ ئەکەم پێویستەکا زۆر گورج و گۆڵ بی. ئەمە پێویستەکا یاری تری بۆ ئەنجام بدەی یاخود جەستەیەکی وەرزشیت هەبێ بۆ ئەوەی کە بتوانی ئەم جوڵانە بە ئاسانی ئەنجام بدەی؟ ڕاستەکەی تەمرینی لیاقە زۆر زۆر ئیسفادەی هەیە بۆ ئێمە بتوانین تەمرینی لیاقە بکەین بەس هەنێ تەمرین دیکە هەیە وەکو بۆ نموونە هەڵگرتنی قورسای و ئەم شتانە بۆ ئێمە باش نییە لەبەرئەوەی خاومان ئەکاتەوە ئێمە پێویستیمان بە سەریعێکی زۆرە بۆیە عادەتەن جیم زۆر باش نیە بۆ ئێمە بەس لیاقە و ڕاکردن و ئەم شتانە ئیسفادەی زۆرە. بێگومان ئەوەش پێویستی بەوەیە کە ڕاهێنانێکی باشتان هەبێ لە ڕێگەی ڕاهێنەرەکانەوە. ئەوین ئەمە چەنێمین پاڵەوانتیە تۆ بەشدارە بیت؟ من لە 2008 ەوە ئێمە ڕیازە ئەکەین. زۆر باشە. بۆ بتوڵەی عێراق پێنجەم یان شەشەم ساڵە بێت. هەموو ساڵەکان ئاستی باشتان بەدەست. یەکەم و دووەم نەترازاوە یانی. هەر زۆر باشە. لەگەڵ ڕاهێنەرەکانتانە بۆ نمونە ڕاهێنەرەکانتان هەر خانمن یان پیاون لەگەڵتانە بەردەوام؟ پیاون. پیاون زۆر باشە. دەستەکانتان خۆش بێ هەر سەرکەوتوو بن ئومێد دەکەین کە چەندین جاری تر بانگهێشتان بکەینەوە واتە چەندین نازناوی تر بەدەست بێنن نازناوی گەورەتر و گەورەتر. بەخێر بێن سەرچاوان. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان زۆر زۆر بەخێر بێن دەست خۆش.